بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین گەیشتن لاپەڕ 91 کە فصل في بيان الليالي والأيام الفاضلة. ئەم فەصلە باسی ئەو شەو و ڕۆژانە ئەکا کە زۆر گەورەن، فەضلیان گەورەترە بەسەر ئەوانی ترا. دیارە پێش ئەوە ئیمامی غەزالی بە تەفسیل باسی ئەو ئەسبابانەی کرد کە ئینسان هان ئەدا یا بۆی ئاسان ئەکا کە شەونوێژەکانی جێبەجێکا. وتمان ئەخیر قسە فەرمووی ئەگەر هەر هیچت پێ نەکرا لە جێگاکەی خۆتا کە خەبەرە بۆیەوە ذکر بخوێنە بۆ ئەوی لە قیامی لەیل بۆت حیساب کرێ، چونکە قیامی لەیل وتمان گەورەترە لە سەڵات اللەیل، شەو زیندەیی گەورەترە لەوەی کە لە تەهەجودا سەڵات التەهەجودا کورت بکرێتەوە. طبعا هەندێک شوێن جێگە هەندێک کات زەمان خوای گەورە فەزیلەتی داوان بەسەر کاتەکانی ترە. هەر چۆن تەفاوت لە بینی ئەشخاصا هەیە، تەفاوت لە بینی ئەماکینا هەیە، لە بینی ئەزمانە هەیە. تەفاوتی بینی ئەماکین و ئەزمان زەمەنەکان هەمووی بە نصوصی شەرعی ثابت بووە کە ئەو ڕۆژانە، ئەو سەعاتانە، ئەو کاتانە گەورەتر و باشترە. جا باسەکە ئەفەرمێ أما الليالي المخصوصات بمزيد الفضل. جا ناوی لێنراوە لە فەرمایشتەکان نەفەحات، نەفحا وەکو بڵێ هەناسە، ناوی لێنراوە نەفەحات الرحمە، هەناسەکانی ڕەحمەت، مەوسیمەکانی ڕەحمەت. ئەو مەوسیمانە ڕەحمەت زۆر سەیر لە فەرمایشتەکانە باس کراوە. جاری وە هەیە خوای گەورە هەر لوتف لەگەڵ ئینسانێکە ئەکا ئەیخاتە ناو مەوسیمێکی وێزگەیەکی ڕەحمەتەوە بۆ ئەوەی ڕەحمەتی بەسەرا ببارێنێ. ڕێک ئەو کاتە فاضیلانە لەگەڵ ئەو شوێنە فاضیلانە کە ئینسان تێ ئەچێ، مەسەلەن مەککەیە، مەسەلەن مەدینەیە، قودسە، ها شوێنانێکە کە فەضلی پێداوە. ناو مزگەوتەکانە بە عام مەکانە کە فەضلی پێداوە. لەگەڵ هەندێک کاتە کە کاتەکان مەسەن فەزیلەتیان هەیە، شەوانی قەدرە کوێ. جا لێرە ئەم باسی چی ئەکا؟ باسی کاتەکان ئەکا، ڕۆژ و شەوی گەورە. ئەفەرمێ جارێ یەکەم جار أما الليالي المخصوصات بمزيد الفضل اللواتي يستحب إحياؤها، ئەوانەی کە سوننەتە شەوانە زیندووی کەیتەوە، تایبەت کراون بە کۆمەڵێ فەضل زیاتر بەسەر شەوەکانی ترا، ف15 ليلة، 15 شەون. ولا ينبغي للمريد أن يغفل عنها، کەسی مورید نابێ غافڵ بێ لەمانە، لأنه اذا غفل التاجر عن موسم الربح فمتى یربح، ئەگەر کەسێک کە خەریکی بازرگانی بێ غافڵ بێ لە کاتی قازانج ئەی کەی ئیتر قازانج ئەکا؟ چۆن ئینسان کاسی کەسی کاسب بە دوای مەوسیمەکانا ئەگەڕێ ئەلەم مەوسیما چی هەبێ ئەوە ئەفرۆشێ، بزانێ چی زیاتر پارە ئەکا لە بازاڕا بە دوای ئەوە ئەگەڕێ، بە دوای مەوسیمەکان یا بە دوای شوێنا ئەگەڕێ. جا لە کوێ کاسبەکەی باشترە؟ ئینسان دوکانێک دائەنێ هەم بیر لە زەمان هەم بیر لە مەکانی شوێنەکە ئەکاتەوە بە باشی، ئینجا بڕیار ئەدا کە دایبنێ. جا ئەفەرمێ چی؟ ئەگەر بازرگانێک غافڵ بوو لە کاتی بازرگانی ئیتر کەی ئیسفادە کەی قازانج ئەکا؟ ئەمیش ئەبێ ئەو کاتانەی ئاگا لێ بچێ کاتی کاسبین. فهذه الليالي سبع في رمضان، حەوت دانەیان لە ڕەمەضانە، شەوی 17، وهی التی کانت صبیحتها وقعة بدر، چونکە شەوی حەڤدەی ڕەمەزان بەرەبەیانەکەی حادیسەی بەدر ڕوویدا، یەکەمین جەنگ و یەکەمین نەسرەتی موسڵمانان. بۆیە ئەفەرمێ شەوی 17 زیندووکردنەوەکەی باشە واریدەکە سوننەتە. والست الباقیة هن أوتار العشر الأخیر، ئەی شەشەکەی تر کامانەن؟ ئەڵێ ویترەکانی شەوانی ئەخیرە. باشە ویترەکان کە بریتیە مەسەلەن لە 21، 23 ئاوە بەو شێوازە، اذ فیهن تطلب لیلە القدر، چونکە لەوانە شەوانی قەدر ها زیاتر ڕەچاو ئەکرێ، واتە شەوی 17 لەگەڵ شەش شەو لە شەوانی با بڵێن زیندووکردنەوەی ئەخیر. بۆچی شەش؟ بۆچی شەشی فەرموو؟ خۆ تەبعەن ئێستا حسابی کە 21، 23، 25، باشە ئێ 27، 29 تەواو ئەبێ پێنج. بۆ فەرموو شەش؟ ئاخر نا. ئەڵێ والست الباقیە، فەرمووی چی؟ وتی حەوت لە ڕەمەزانا هەیە، حەڤە یەک، ئەمەش پێنج، ئەمەش شەش، ئەی ئەوی تریان کامەیە؟ والست الباقیە، ها؟ نا نا الست الباقیە چی؟ ئەها ئەڵێ چی؟ والستة الباقیە هن أوتار العشر الأخير إذ تطلب ليلة القدر. ئەوە کاتە ناکاتە شەش، باشە کاتە پێنج. طبعا یەک ملاحەزە هەیە لەسەر مەسەلەی شەوی 19. طبعا ئێمە لە کوێ دەست پێ ئەکەین؟ لە 20 دەست پێ ئەکەین بۆ 21 ئەوانە. لە مەسەلەی کەمیەکی مانگ و ئەوانە هەندێک جار گرفت دروستە بێ. شەوی 19 باشە، دانانی شەوی 19 لە بەرامبەر ئەوە ڕێکی ئەکاتەوە، ئەو کاتە هیچ گومانت نەماوە. وازحە؟ طبعا ئەمە غەزالی فکری ئەوهایە کە لە ئەوتارەکانە هەر عالمێک فکری وەها بووە لە شوێنێکە. مەسەلەن ئیبن عەباس ڕەئی ئاوایە لە دەکە ئەگەڕێ، لە دەکە ئەگەڕێ. وازحە؟ یعنی ساڵێک 21ە، ساڵێک 22ە، ساڵێک 23 مەسەلەن. بۆیە مەسەلەن هەر دەکەی داناوە. کەسێکی تر مەسەلەن ڕەئی ئاوایە ئەڵێ نە 23 و 25 و 27. کەسێکی تر ئەڵێ نەخێر بەس 23 و 27. باشە غەزالی ئەفەرمێ بەس ویترەکان، بەڵام ویترەکانی چۆن حیساب کردووە؟ والست الباقیە هن أوتار العشر الأخير کە باسی کردووە ئەبێ نۆزدەی باس کردبێ. باشە 19 لەگەڵ ئەوانی ترا، واتە 19 ئینجا 21 ئەوە پیا بڕۆ ئەکاتە شەشەکە لەگەڵ حەڤدەی ڕەمەزان کە ئەکاتە ئەوە حەوت شەو. ئەی هەشتەکەی تریان کامانەن؟ وأما الثمان الأخر هەشتەکەی تر فأول ليلة من المحرم یەکی محرم، شەوی عاشورا، شەوی ڕەجەب. باشە پانزە یەکەم شەوی ڕەجەب، ئینجا ليلة النصف منه پانزەی ڕەجەبیش، وليلة 27 منه 27 ڕەجەب فإنها ليلة المعراج کە 27 دەکاتە معراج. ئینجا وليلة النصف من شعبان لە شەوی شەعبانیشا، وليلة عرفة عەرەفە کە ئێستا خۆمان بەرەو پیری ئەڕۆین، شەوی عەرەفەش بە هەمان شێواز زیندوویان کردوێتەوە ئەم پیاوە گەورانە. وليلتا العيدين و هەردوو شەوەکەی دوو جەژنەکە سنەتە. کابوو لەوێ باسی شەوی جەژن بوو لە شەشەکە نە وازحە؟ ئەوە لێرە باسی شەوی جەژنی کرد، فەرمووی وليلتا العيدين دوو شەوەی جەژن. وقد وردت صلوات لبعض هذه الليالي وليس فيها ما يثبت بۆ ئەم شەوانە کۆمەڵێ باس کراوە، مەسەلەن ئەوەنە نوێژ بکە ئەوەنە گرنگ لەم شەوانە زیندووکردنەوەیەتی. ئەو فەرمایشتانەی کە هاتوون ضعیفن، طبعا باسی نوێژەکان ئەکا لم يثبت هیچیان نەفەرمێ بەزاری ثابت نەبوون لەسەر ئەوەی مەسەلەن ئەوەنە ڕکات نوێژکە بەو شێوازە نوێژکە ئەوانە ثابت نەبوون، بەڵام کۆی حەدیسە ضعیفەکان کە کۆ ئەکەیتەوە قوتێک پەیا ئەکا کە ئەو شەوانە زیندوو کەیتەوە. وازحە کە کۆیان ئەکەیتەوە. بۆ نمونە شەوی نیوەی شەعبان، شەوی بەرات، شەوی بەرات تەبعەن فەرمایشتێکی صحیح هەیە لەسەری کە ئەفەرموێ خوا جل جلاله لەو شەوە سەیری ئەعمالی عەبدەکان ئەکا، لە هەر هەمویان ئەبورێ ئیلا دوو کەس نەبێ، إلا مشرك أو مشاحن، کەسێکەوە شەریکی بۆ خوا قەرار دابێ یا کەسێ لەگەڵ کەسێکی ترا مشاحن قسەیان نەوەێ پێکەوە مەشاکیلیان هەبێ لە بەینە دوو برای موسڵمان کە گرفت لە بەینیانە هەبێ شەوی شەعبان بێ بەسەریان حەلیان نەکردبێ، باشە نیوەی شەعبان فەرمی لەم دوانە نابورێ لە غەیری ئەوانە هەمووی ئەبورێ. کەوابوو ئەو شەوە ئیتڵاعی خوا بەسەر چییە؟ بەسەر شەوەکانە. ئیتر هاتووە مەسەلەن ئەوەنە جار سوڕەتی یاسین بخوێنە، لە ڕیوایەتی ترا هاتووە ئەوەنە جار نوێژکە ئەوە بکە ئەوە بکە. باشە هەموو ئەو ڕوایەتانەی تر هەمووی ضعیفە، بەڵام هەمووی شتێک بە ئێمە ئەدا. لە ضعیفە لە باسی ضعفە بۆچی ئێمە ئەم ڕوایەتە ئەڵێن ضعیفە؟ طبعا هەموو ڕوایەتێکی صحیح لە فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم غیر متواتر، هەر فەرمایشتێکمان کە ئەفەرمێ مەسەلەن ئەم ڕوایەتە صحیحە، ئێمە سەیری سەنەدەکەمان کردو ئەم کەسە سەرەکەیان ضبطی بە قووەتە، ثقەیە، ئیتقانی هەیە، باشە عادلە، باشە کەس درۆیەکی لێ نەبیستووە، چی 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 تا دوای صیفاتەکان بڕیار ئەدەین ئەڵێن ئەم فەرمایشتە صحیحە. اینجا شاذ نییە، مخالفة الثقة لمن هو أوثق منه، چونکە مەسەن دوو کەس ئەگەر ڕوایەتێ بۆ ئێمە بگێڕنەوە هەردووکیان زۆر سیقەن، بەڵام یەکیان لە یەکیان سیقەترە، باشە هی سیقەترەکە وەرەگرین ئێمە، ئەوی تر پێوتێ ڕوایەتی شاذ. لە صحیح دەرەچێ با هەموو شروطەکانشی تیا هاتبێتە دی ئینجا عیلەی خەفی تیا نەبێ باشە ئەڵێن ئێمە ئەم حەدیسە صحیحە کە ئەڵێن صحیحە ئەگەری ئەوەشی هەیە صحیح نەبێ ئەگەر باشە کە ئەڵێن ئەگەری ئەوەی هەیە صحیح نەبێ احتیمال هەیە مەسەن غەڵەتێک دروست بوو بێ کە ئێمە پێمان نەزانی بێ ئەم حەدیسە صحیح نەبێ. عولەما بۆچی ئەمەیان وتووە؟ لە ئیتقانی زۆریانە تەبەن هەندێک لەو با بڵێن دژەکانی سوننەت وا تەعبیریان ئەڵێن ئەوە نیە عولەما وا ئەڵێن ئەوە نیە ئیبن سەڵاحی شەهرەزوری وا ئەڵێ کەوابوو صحیح ضعیف نا ئەم پیاوە گەورانە زۆر دەقیق بوون ئەوانە خەڵکێک بوون بە عەقڵ و لۆژیک قسەیان کردووە لە عەقڵ و لۆژیکە هەموو شتێک نەگاتە حەدی تەواتور ئەگەرێکی تیایە ئەگەرێک احتیمال هەیە هاتوون حیسابی ئەو ئەگەرەشیان کردو سبحان اللە ئەوەندە ئەوەندە ورد بوون لە مەسەلەکە وتویانە کاکە ئەمە دامان ناوە لە سەتا 99 بەڵام یەک احتیمال هەیە ئەم یەکە احتیمالی ئەوەی هەیە ئەم حەدیسە ضعیف بێ باشە ئەمە بۆ حرصیان بۆ پاراستنی حەدیسی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەعکسی شۆ قسەیان کردووە توانە هەموو حەدیسێکی ضعیف ئەگەری صحەتی هەیە واضحە هەموو حەدیسێکی ضعیف بۆ بۆ من ئەڵێم ئەم حەدیسە ضعیفە لەبەر ڕیوایەتەکە تۆزە ضعیفە لە حفظا من ڕیوایەتەکەی لێ وەرناگرم دێ خۆ احتیمالە ئەم کەسە ضعیفە لە حفظا ضعیفە ئەم ڕیوایەتەی وەکو خۆی وەرگرتبێ کە بۆ ئەگەری صحیحی هەیە جارێک جەماعەتێک کاتبوون پێم واسەوە نیە ئیبن سەڵاح وا ئەڵێ بەشەکەی دووەمی کەوابوو مادام ئێوە ئەو یەکە وەرەگرن لە صحیحە ئەبێ هەرچی ضعیفە لای ئێوە صحیح بێ. چونکە بۆ یەکەکەی تریشمان هەیە ئەبێ ئەویش وەرگری لە بەرامبەرا چونکە ئەوە دوو شتە وەکو یەکە لەما احتیمالێک هەیە لەوەشە احتیمالێک کە شوێن احتیمال کەوتی چۆن لەما شوێنی کەوتی لەوێشە شوێنی ئەکەوی بە مەرجە ئینسانی عاقڵ قەت شوێن وەهم ناکەوێت وەهم چۆنە عەزیزانم 1% بۆ 49 ئەکاتە وەهم 1% بۆ 49 ئەکاتە وەهم جا بزانە جاری وا هەیە کابرا یەت ئەڵێ وەڵا مامۆستا من جنۆکەیەکم بینی هوویەکی لێکردم ترساوم باشە ئێ کاکە چۆن بینی واخر خۆ باشە لە قوڕان هاتووە نابێ بیبینی وەڵا مامۆستا بینیم تەربا ڕەشێک بووە ئاوایەکی لێکردم باشە ئەمە چی ئەمە شوێن وەهم کەوت ئینسانی عاقڵ قەت شوێن وەهم ناکەوێت جارێک لە گوندی نارنجڵا طبعا محەممەدی کوڕی حاجرە بچوو بوو یەک باری قورسیشم پێ بوو ئەچوومەوە لە بیارەوە بۆ نارنجڵ تەبان کە چووم بارەکەم بردە سەرەوە گردێک بوو بردمە سەرەوە لەسەرەوە دامنا دوو ڕێگە بوو سێرم کرد محەممەد لە ڕێی خوارەوە ئەڕوا هاوارم لێ کورە نەکەی نەکەی نەڕۆی تەبان قەمسەڵەیەکی سپیشم لەبەرا و سپی درێژ نەڕۆی نەڕۆی بۆ خوارەوە بۆ سەهاوە خۆم هاتم ڕام کردەوە خوارەوە محەممەدم هێنایە سەرەوە وەڵا ئێوارە سێرەکەم هاتمەوە عەبدوڵڵا برام وەزعی تەواو نییە ئەوە چییە؟ تی بەخوا من و بەخوا نەزانم ناوەکەی ئاری و دیاری بەخوا دوا سیارێکی بەخوا بە چاوی خۆمان بینیمان لە قەبرسانەکەەوە یەک کشتی سپی ئەوە ئەچوە خوارەوە باشە خۆمان بە چاوی خۆمان ئەومان بینی چوە خوارەوە هاتیشەوە ڕابار کرد هات بۆ بات باشە تو بەس ئەوەی لێ نزیکن ئەم حاڵەتە ئەبین ئەم مەشەدە و هاوارکردن و ئەوانە دەنگەکە دەنگەیاتەوە جا قەڵایەکیش لەو بەرەوە هەیە دەنگەداتەوە وەڵا جنۆکێکمان بینی ئینجا خەڵکی لادێژیان و ئەویا پڕە لە جنۆکە و شتی و ئەوانە تەبەن ڕەنگی تێکچوو بوو وەزعی تێکچوو وتم کورەوە من بووم ئەم قەمسەڵە سپیە بوو وتی وەڵاهی ڕاستەکەی ئەو ئێستا بیرۆکە جامانەی لەسەرا بوو باشە ئەو ئێستا ئەزارە وەڵاهی تۆ بووی ئێوتم ئەوە محەممەد لە خوارەوە چووم هێنامەوە وتی کورە با ڕاکەم بە قورئان ئێستا شێتە بن با بچم بۆ لای جەماعەت تەبەن چوو دوایی خۆیان هاتبوون هێشتا بڕوایان نەئەکرد تەئکیدیان ئەکرد توخوا مامۆستا ئەوە تۆی ئەکید ڕاست ئەوە وا ترسابوون سەیری وەهم کە یعنی سبحان الله وەهم هەندێ جار ڕێک ئەدبا ئینسانی مسلمان قەت شوێن وەهم ناکەێ مامۆستا سایدی نوڕسیە فەرمی جارێک عالمێکم لەگەڵا بوو ویسمان لە کاتی نوێژی عەسر بوو بپەڕینەوە بە ئەڵێ دەریاچەیەکی بچووکە و بە بەلەم وەڵا من سواری ئەم بەلەمە نابم کورە کاکە سەرکەوە ئەوان نوێژەکەمان ئەفەوتێ نەوەڵا ئاخە بۆ سەر ناکەوێتی وەڵا ئەحتیمالە غەرق بێ ئەحتیمالە غەرق بێ ئەڵێ منیش پێم وت باشە ڕۆژی چەند بەلەم لێرەوە ئەڕوا وەڵا تقریبا 10 با بڵێن 10 ئەپەڕێتەوە باشە ئەی باشە دە دانە ئەپەڕێنەوە باشە لە ڕۆژێکا چەند دانە وتی وەڵا لە ڕۆژانە لە ساڵێکا جاری وایە دانەیەک غەرقە بێ لە دوو ساڵا دانەیەک باشەکە دە زەڕبی 300 و ئەوە نەبکە باشە لەو 300 و ئەوەنە ئێه دانەیەکیان غەرقە بێ باشە. لە 3000 و ئەوەنە باشە دانەیەکیان ئەوە ئەبێ دانێکیان غەرقە بێ ئەم دانەیە بەسەن پێنج کەسی تیا یەکێکیان ئەبرێ ئەتری ڕزگاریان ئەبێ جا بزانە ئەم احتیمالەی تۆ چەند دوورە 100% نییە. باشە دە سێرکن لەبەر احتیمالێک ئینسان چی لێ بۆیە شوێنکەوتنی وەهم زۆر خەتەرە. لە فەرمایشتەکان ضعیفەکانەوە هێنام وەهمەکان ئەگەر کۆبوونەوە بە قوتە بن. باشە بۆنمونە سێرەکەی کەسێک ڕیوایەتێ بۆ من ئەکا وەهمە ڕیوایەتەکە 100%. کەسێکی تریش نزیک لەوە شتێ باسەکە لە نقطەیەکە یەکە گرنەوە لە سەتا یەکێکی تر لە سەتا یەکێکی تر یەکی سەیرەکەی ها وەهمەکان بە قوت بوون. جاری وا هەیە هێز پیا ئەکەن کە هێزیان پیا کرد ئەو کاتە عەمەلیان پێ ئەکرێ. بۆیە لە عیلمی حەدیثە هاتووە حەدیثی حەسەن کامەیە؟ حەسەن لغەیره. کۆمەڵی حەدیثی ضعیفن کۆبوونەتەوە. باشە کۆمەڵی حەدیثی ضعیف کۆبوونەتەوە بوونەتە حەسەن لغەیری، یعنی خۆیان بۆ خۆیان حەسەن نین بەس لغەیری ئەو لەبەرەوە ئەو لەبەرەوە ئەو لەبەرەوە کۆبوونەوە بە قووەت بوون. بۆیە هەندێک لەم بابەتانە کە فەرمایشتیان لەسەر هاتووە فەرمایشتەکە ضعیفە، بەڵام تۆ سەیرەکەی 20 ڕیوایەتی ضعیف هاتووە باسی شەوی با بڵێن بەراتمان بۆ ئەکا. ئەم 20 ڕیوایەتە ضعیفە هەرێکەی لە ڕێگایەکەوە کەوابوو 100% نەما چوو بۆ 20% بەهێز بوو، ئەها سەرەکەوێ. هەندێ جار 50% تەجاوازەکە، ئەوەندە ڕیوایەتەکان زۆرن. ئینجا بۆ تەقوێ ئەگەر ڕیوایەتێکی یەک صحیحیان تیابێ هەموو ئەو ضعیفانە صحیحەکە بەهێزەکە، ڕاستە لاوازن. باشە مەسەلەن ڕیوایەتێکم هەیە 70%، باشە 25 ڕیوایەتی ترم هەیە 10%. ئەسای 70%ەکە چەند بەهێز بوو، چەند کەسی تر هاتە پەنای. تا ڕیوایەتەکان زۆرتر بن دلیل لەسەر ئەوە ئەکا کە ئەم شتە هەیە. بۆیە ئیمامی غەزالی تەرکیزی لە مەسەلەی فەرمایشتەکان و عیباداتە ئەو هەیە. بۆیە زۆر کات ئەبینی ینی حەدیسی ضعیف ئەبینی لە ناو ئیحیا علوم الدینە، بەڵام ئەگەر دیقەت بدەی ئەم حەدیسانەی هێناوە لە فەضایلی ئەعمالە کە کۆمەڵێ شتی زۆر کۆ بۆتەوە. بۆیە بڕیار ئەدا لەسەرەوەی کە ئەفەرمێ با ثابتیش نەوە بێ ها وليس فيها ما يثبت لە حەدیثەکانە، بەڵام هەمویان باسی ئەم باسی نوێژێکەکە بە نەوعێک، ئەو باسی کۆمەڵە ذیکرەکە بە نەوعێتر، ئەو باسی کۆمەڵە شتی ترەکە، بەڵام کۆی گشتی کە کۆ ئەکەمەوە هەمویان باسی شەوێکیان کرد. نقطەی مشتەرەک چییە؟ شەوی بەراتە. مەسەلەن کابوو شەوی بەرات ئەهەمیەتێکی خۆی و تایبەتمەندیەکی هەیە، زیندووکردنەوەکەی سوننەتە وهکذا. ئەمە شەوەکان، ئەی ڕۆژەکان؟ وأما الأيام الفاضلة فتسعة عشر يوما، 19 ڕۆژی فاضل و گەورەمان هەیە. یومی عەرەفە یەکەمین دانە سەرەکیان. ابن عثیمین قسەیەکی هەیە فەرمی پێتان بڵێم خەیر و خەیرات لە ڕۆژانێکە لە شەوانی قەدر زۆر زۆر باشترە لە ڕۆژەکانی ڕەمەضان تۆ ببەخشی. ئەم 10 ڕۆژەیە ئەم نۆمینەی حاجیانی خۆمان. ئینجا مەسەن ڕۆژی عەرەفە بالذات علەما ئەفەرموون شەوانی قەدر خوا نادیاری کرد. سبحان الله ڕۆژی عەرەفەی دیاری کرد، هیچ مەجالی تیا نییە ڕۆژی عەرەفە ئینسان بڵێ ڕێک تەحدیدە نەزانی کێ ڕۆژی عەرەفەیە، بۆیە هیچ عوزرێ نەمێنێ. باش مانگەکە دیارە وەکو ڕێک ئەزانی نۆی مانگی ذیلحیجە ڕێک ئەو شەوە ئەکا ئەگاتە شەوی عەرەفە، ڕۆژەکەشی عەینەن ئەو ڕۆژە ئەکا. باشە ئینجا فەزیلەت و گەورەیەکانی سبحان الله، یعنی ئەلەم ڕۆژە بە ڕۆژوو ئەوی گوناهی یەک ساڵ لەمەو پێش یەک ساڵ لەمەو دوا. جارێکیان لە باسی اللهم اغفر لما قدمت وما اخرت باسی اخرتم بۆ کردن فائیدەکەی چییە؟ تۆ ئەڵێی خوایە لە گوناهی لەمەو دوام خۆش بە، احتیمالە فریا نەکەوی تەوبە کەی لە گوناهێک بەوەوە خوا لێت خۆشەوێ. ئەمەش احتیمالە ئێمە لە ساڵی ئایندە بۆ عەرەفە نەمابینەوە. باشە بەڵام سبحان الله تۆ چیت کردووە؟ ڕۆژووی عەرەفە بە ڕۆژوو بووی، ساڵێ لەمەو پێش ساڵێ لەوە دوا کە ئەچیتە حزوری خوای گیان. باشە خوایە گیان یەک کۆمەڵ گوناهم هەبوو تەوبەم لەسەر نەکردبوو، خوا لە هەمووی ئەبوورێ بەهۆی چیەوە؟ بەهۆی شەوی عەرەفەوە، بە ڕۆژی عەرەفەوە کە بە ڕۆژوو بووی تێیە. ڕۆژی عاشوورا بە دەی محەڕەم. باشە طبعا دەی محەڕەم تەجربەیەکی عولەما هەیە، ئەو شەوەیە ئەو ڕۆژەیە دەی محەڕەم کە فیرعەون تیایە خنکا، کە نوح عەلەیه السلام کەشتیەکەی لەنگەری گرت ڕزگاری بوو. بۆیە ئەفەرموون هەر کەسێک گرفتێکی هەیە بێ بەس ڕۆژی عاشورا بە ڕۆژوو بێ خوا دەروی خێری لێ ئەکات. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی تاسوعاشی بۆ زیاد ئەکەم 9 و 10. ئینجا 27 ڕەجەب. وهو أول يوم هبط فيه جبريل على النبي صلى الله عليه وسلم. ها یەکەمین ڕۆژێک باشە کە جوبرائیل عەلەیهی سەلام قورئانی هێنایە خوارەوە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کەی بوو؟ 27 ڕەجەب. سوننەتە ئینسان تیایا زیندووی کاتەوە ئەو ڕۆژە. ویوم سبع عشرة من رمضان شەوی ڕۆژی حەڤەی ڕەمەضان کە واقعەی بەدر ڕوویدا ڕۆژی نیوەی شەعبان نەک هەر شەوەکەی بەرات ڕۆژەکەشی هەموو ڕۆژێکی جومعە ڕۆژەکانی جەژن الأیام المعلومات ڕۆژە مەعلومەکان کامەی ئەیامی مەعلومات وهی عشر ذی الحجە پێشتر عەرەفەی جیا کردەوە بە گەورەی بەڵام دەی ذی الحجە هەر هەمووی ایام المعدودات ڕۆژە باشە مەعلومات ئەها مەعلومن ڕۆژەکان کەین عەرەفەش لە مەعلومایە نەکەوتێتە ناو مەجهولاتەوە ئینجا ئەیامی مەعدودات لە قورئانە ئەیامی تەشریقە بریتیە لەو ڕۆژانەی کە دووهەم و سێهەم و چوارەم سێ ڕۆژەی دوای جەژن ئەکاتە ئەیام و تەشریق. جا سبحان اللە دیقەت بدەن ئێمە ئێستا لە کەین لە ڕۆژانێکی زۆر عجیبە باشترین ڕۆژەکانی خوا لەسەر زەویە قەدەری خوام دەرسەشمان کەوتۆتە ئەو ڕۆژەوە باشترین ڕۆژەکانە ئەمە دەمان هەیە لەگەڵ سێ ینی سیانزە ڕۆژی زۆر گرنگ لە بەردەست ئێمە چەند ڕۆژێکمان ڕۆشتووە چەندێکی تری ماوە کە ئینسان بتوانێت باشترین عەبدایەتی لەمانە جێبەجێ کرد بەرز کردبێتەوە بۆ خوا گیان. چەند گەورەیە ئینسان یانی لەم ڕۆژە گەورانە عیبادەتەکانی چەندان قات ئەبنەوە کاسپی ئەکەین ئێمەش هەر کەسێ ئێستا گەر کاسپی بکات لە شوێنێکە 10,000ی دەستکەوێ لە شوێنی ترا پانزەی دەستکەوێ بۆ ناچێ بۆ پانزەکە هەمومان ئەچین باش لێرەش بە هەمان شێواز لەم ئەیامە فاضیلانە کاسپەکە چەند قات ئەبێتەوە ئەگەر یەک بە دە خەیرە گەیشتبێ ئێستا یەک بە سەدان خەیرتەگە چونکە هەموو ئەیامە فاضیلەکان قلەتێکی کەمیان نەبێت تەحدیدی ڕۆژەکەیان ئەجرەکەیان تیان نەکراوە باشە ئێمە ئەزانین ئەم ئەیامانە فاضیلن ئەجرەکە چەنێکە تۆ قورئان بخوێنی نازانی بەس ئەو خوایە خۆی ئەزانێ لەوە چێ لە ڕۆژی قیامەتە پێت بوترێ کاکە تۆ 300 خەتمە کرد واللهی پەروەردگارا خەتم نەکردوە 300 دانە نە فڵانە ڕۆژ خەتمە کردووە ئەو فڵانە ڕۆژە خەتمەکانە هەمووی باشە یەک بە 300 بۆ نووسرا خەتمێکە کرد بەڵام 300 بۆ نووسرا وە زۆری تر ئێمە ئێستا لە شەوی قەدر ئەڵێن چی ئەڵێن شەوی قەدر بەرامبەر بە چەنە بە هەزار مانگ بەرامبەر بە هەزار نییە فەرمە خەیر من ئەلف شهر باشترە عەدەدی باشترەکە دیاری نەکراوە کەس نازانێت لەوە ئەچێ 10,000 مانگ بێ 100,000 مانگ بێ کەس نازانێت چەندێک بۆیە مەسەلەی تەحدید نەکردنی ئەی ئەم ئەیامە فاضیل و ئەم شەوە فاضیلانە باش بۆ چییە؟ بۆ ئەوەیە بەس خوای گەورە خۆی ئەجری ئەم عەبدەی ئەداتەوە بە پێی ئیخلاصی ئەم کەسە بە پێی لێبڕانی ئەم کەسە ئەجری پاداشتی زۆری ئەداتەوە لەوە چێ کۆمەڵە گوناهانمان هەبێت لەم ئەیامە فاضیلانە خوای گەورە دەروی خێرمان لێ کاتەوە خوا لە هەر هەمووی ببورێ هەر نەشزانین چۆن لە ڕۆژی قیامەتە لە گوناهێکە دەترسێ ئای عەبدەکەم ئەی تۆ ڕۆژی عەرەفە بە ڕۆژوو نەبووی لێت بورە لە نامەی ئەعمالیشە ئەسڕێتەوە نامێنێ یان لە ئەیامی مەسەلەن ذی الحجەیە ئەیامی تەشریقە تۆ خەریکی عەبدایەتی نەبووی لە هەمووی بورام ئینجا لە هەموو ئەمە طبعا ئەمە لە عمری تۆیە لە ساڵێکە باشە لە ساڵێکە ئەم ڕۆژە چاکانە هەر هەمووی ئەهاتە ڕێ باشە لە پانزە شەو و پانزە ڕۆژ 19 ڕۆژ ئەهاتە ڕێی تۆ واتە زیاد لە مانگێک لە ساڵێکا تۆ ئەیامی فاضیلە هەیە بێ لە ڕەمەزان ئەوە ڕەمەزان خصوصیەتی خۆی هەیە باشە ئەی لەناو هەموو هەفتەیەکە هەمە بەڵێ لە هەموو هەفتەیەکە ومن فواضل الأيام في الأسبوع يوم الاثنين والخميس ڕۆژی دووشەمە ڕۆژی پێنجشەممە ئەیامی فاضیلن بەردەوام بێ لە جمعە جمعەشمان هەیە باشە بەردەوام تۆ چیت هەیە ڕۆژی فاضیلت هەیە لە هەموو هەفتەیەکە تکرار ئەبێتەوە بۆ تۆ ئەی لە مانگە باشە وە ئەیام البیض لە هەموو مانگەکە سێ ڕۆژ باشە سیانزە چواردە پانزە تکرار ئەبێتەوە وفيها فضل كبير مذكور في فضائل الصوم ڕۆژانێکی زۆر گەورەن لە فەضلی سەومە بە درێژی باسم کردووە ئەفەرمێ ناچمەوە سەری چونکە پێشتر باسی ڕۆژەکانمان کردووە ئیتر هەندێ عیبادات هەیە تکرار ئەبێتەوە بە ڕۆژەکان هەندێ مەواسیم هەیە خوا پێمان عەتا ئەکا تەسەور کەن خۆرگیران و مانگیرانێک کە یەتە ڕێ. ئەگەر فەزلی خوا نەبێ من لەوە ئەچێ هەتا ئەو ڕۆژەی ئەمرم من دەسم نەکەوێ. بەڵام خوا لوتف لەگەڵ کۆمەڵی عەبدا ئەکا ئەویان پێ عەتا ئەکا. عەینەن مەسەلەن باران بارین خوای گەورە لوتف ئەکا بە کۆمەڵێ لە عەبدەکانی نوێژی باران بارین بە قسمەتیان ئەکا. جەژنەکان مەسەلەن بە قسمەتەکە ئیحتیمالە خۆ نەگەینە جەژن. ئەم ئەیامە فاضیلانە هەر دانەیەکیان وابزانە تۆ ئەخیر دانەیە. لەوەچی دوای ئەوە فریا نەکەوم یەک دانەیان ببینم. بۆیە باشترین کاتەکانن بۆ عەبدایەتی کە خوای گەورە هەڵی بژاردون. هەڵبژاردنەکە هۆکارێکی تری هەیە ئینسان گەرمەکاتەوە گەرم چۆن ئیمتحان ئینسان وا لێکە سەعی بکە بە هەمان شێواز هەر یەکێک لە ئێمە ئێستا ئەگەر بێت و هەموو ژیانی بە یەک نەسەق بڕوا جۆرێک لە بێزاری ڕووی تێ ئەکا باشە ئەمە سەعدە و نەزلە باشە ئاوا لە پڕ بەرزبوونەوەیەک هەیە پێویستە بە گوڕوتینێکی زیاتر هەیە لە بەرزبوونەوەکە ئەو گوڕوتینە زیاترە دەرگای خێری زۆر گەورە لە تۆ ئەکاتەوە ئەمڕۆ ئەمەندە کیفایەت ئەکەم چونکە ئەچینە سەر بابی تازە تازە ئەفەرمێ چی آخر کتاب الأوراد ئەمە ئیتر کتابی ویردەکانمان ڕبعی عیباداتمان تەواو باشە ئەمەندە تۆکمەکەین کولی عیباداتمان جێبەجێ کردو ئەفەرمێ اینجا دوای ئەمە ئەچینە سەر چی ڕبعی عادات وبالله التوفیق ئەمە تەواو بوو ئەچینە سەر بەشی دووهەم کە بەشی عاداتەکانە ئەگەر چی عاداتەکان بە عیبادەت حساب بکرێن لەگەڵ نیەتی ساغە بەڵام ئەمە سەرەتایەکی زۆر گەورەیە بسم اللهێکی خێری زۆر گەورەیە توانیمان بە فەزڵی خواوە ئەم کتێبە چوار بەشە بەشێکیان تەواو کە بەشی یەکەم بەشی عیبادات بوو الحمد لله وشکر وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. یا ربی خوایە گیان بەرەکەتی خۆت بەسەرمانا ببارێنە لە گوناهەکانمان ببورە یا رب العالمین خوایە گیان ئەم چەند کەلیماتەی لە خزمەت ئەم کتێبا بووین یا ربی خوایە بیکەرە چرای ڕۆشن لە ناو گۆڕەکانمانا یا ربی خوایە هیدایەتمان بدە جوانترین عەبدایەتی بۆ تۆ بەرزکەینەوە یا اکرم الاکرمین یا ربی خوایە هەڵە و کەم و کوڕێکمان لە عیباداتمانا هەیە خوایە دەرگای خێرمان بەسەرا واڵاکە یا ربی خوایە گیان عەفومان بکە یا ربی خوایە بمانگێڕە لەو عەبدانەی کە جوانترین عەبدایەتی بۆ تۆ بەرز ئەکەنەوە ئارامی بەسەر دڵمانا ببارێنە ئارامی بەسەر ماڵمانا ببارێنە ئارامی بەسەر مناڵمانا ببارێنە تو گەورەی خۆت خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە یا رب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین قبوڵمان کە یا رب العالمین بە خزمەتکاری دینەکەت قبوڵمان کە یاڕەبی خوایە هەم و غەم لە دڵمانا مەهێڵە ترس و بیم یاڕەبی خوایە لە دڵمانا مەهێڵە تەکەبور لە دڵمانا مەهێڵە ڕیا لە دڵمانا مەهێڵە خوایە گیان دڵەکانمان ساغ کەرەوە بۆ خۆت یا رب العالمین خوایە گیان دڵەکانمان ساغ کەرەوە بۆ خۆت یا رب العالمین یا ربی خوایە گیان ئێمە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆبووینەتەوە ئەمانەوێ پەروەردگارا تۆ لە خۆمان ڕازی بکەین ئەمانەوێت چاومان بکرێتەوە لە دینەکەتە یاڕەبی خوایە چاومان ڕۆشن کەرەوە دڵمان ڕۆشن کەرەوە ئارامی بەسەرمانا ببارێنە خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت خوایە مەمانگێڕە لەو عەبدانەی کە هیدایەتیان ئەدەیت یاڕەبی پەروەردگارا دواتر توشی گومڕایی ئەبن پەروەردگارا توشی گومڕاییمان مەکە خوایە توشی گومڕاییمان مەکە یاڕەبی خوایە ئیستیقامەمان پێ عەتاکە تو گەورەی خۆت ئیستیقامەمان پێ عەتاکە خوایە ئیستیقامەمان پێ عەتاکە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت خوایە دەروی خێر لەم لاوانە بکەرەوە یاڕەبی خوایە گیان دڵیان پڕ لە ڕۆشنایی ئیمان کە هیمەتیان بۆ خزمەتی دینەکەت زیاتر کە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی ئەعظەمت خوایە گیان چۆن ئاوا لێرا کۆبووینەتەوە ئاوا لە بەهەشتا لە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کۆبینەوە خوایە گیان بمانگێڕە لەو کەسانەی چاوەکانیان ئەوەندە پاک و نەزیهن دڵیان ئەوەندە پاک و نەزیهە دەستیان ئەوەنە دڵ پاک و نەزیهە یاڕەبی خوایە گیان ئەتوانن بە حورمەتێکی زۆر گەورەوە بە سەری بەرزەوە بە خزمەت ئەصحابی رسول اللە بە خزمەت پیاوە گەورەکان بگەن یا رب العالمین خوایە لە ژێر سێبەری ئاڵای رسول اللە حەشرمان کە بە ئوممەتی ئەو قبوڵمان کە یاڕەبی خوایە گیان بە دەموچاوی گەش و جوانی ئەو شادمان کە تو گەورەی خۆت خوایە گیان بە وەجهی جوانی خۆت شادمان کە بمانگێڕە لەو عەبدانەی بە سەری بەرزەوە لە بەهەشتا یاڕەبی پەروەردگارا سەیری نیگای جوانی تۆ ئەکەن یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە ئەم دوعایانەمان لێ قەبوڵ کە خوایە ئەم دوعایانەمان لێ قەبوڵ کە تو گەورەی خۆت گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە خوایە ئەگەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە، ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە خوایە مناڵەکانی ساڵح کە، یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت. ئەومان قەرزارە قەرزی سەرشانی سوک کە، ئەومان بێ حاڵ و کەسابەتە یاڕەبی خوایە گیان ڕزقی حەڵاڵی زیاد کە، تو گەورەی خۆت خوایە ڕزقی حەڵاڵمان زیاد کە، موحتاجی حەڕاممان مەکە، خوایە موحتاجی حەڕاممان مەکە، خوایە موحتاجی حەڕاممان مەکە، موحتاجی دەسی نامەرد و ناکەسمان مەکە یاڕەبی خوایە گیان.